بەسەرهاتانەی تر کەوا بەڕێزێک دەڵێ بە ڕێگایەکا چووم بە سەیارەکەم سەیرم کرد سەیارەیەک وەرگەڕاوە، من لە تەسەوری خۆما وتم وەزعی ئەمەی کە ها لە ناو سەیارەکەیا زۆر خراپە، بەڵێ هەر وایش بوو، کاتێ چووم سەیرم کرد سەیارەکە تەواو تێک شکاوەتە یەکا، بەڵام چی لە ناو سەیارەکە لێ ئەدرێ گۆرانی گۆرانی ئەو گۆرانیای ئەو گۆرانیانەی کەوا زۆربەی ئەم خەڵکەی ئەمڕۆ ئیبتیلایانە بەدەستیانەوە بەدەستیەوە سەیارەکان ئاخر سەوتی ئەداتێ و گۆرانیە و با بڵێین بزانین خوای پەروەردگار چی لەمە کرد. وتی با من ئەم هەلە بقۆزمەوە ئەم خێرە گەورەیە بکەم ئەم کابرا ها لە سەرە مەرگە کابرا وا لە سەرە مەرگایە خەریکە گیانی دەرئەچێ ئەڵێ پێیم وت بڵێ لا اله الا الله. نەی ئەوت بڵێ لا اله الا اللە نەی ئەوت بڵێ لا اله الا اللە بەڵام ئاخر کەریمە لە دەمی دەرئەچێ چییە بەڕێزەکانم جوێن بە دینی خوا ئەدا ئەو جارە ڕوحی دەرەچێ گۆرانی لێ ئەدەی موبایلەکەت تەلەفزیۆنەکەت ناوی سەیارەکەت گۆرانی لێ ئەدەی ئاخر شەڕ ئەبی ئاگات لە خۆت بێ.